گیان خوشکر بۆ خوای گەورە توانیم شوێنێک بدۆزمەوە و کاری تیا بکەم لەگەڵ تۆ ئازیزم. منو خانمە نازدارم کە میشە یەکەم بوومە. بەخێر هاتنی باشترین کاپتن بکەن کاپتن هۆک. Gangway for Captain Hook! Three cheers! Hooray! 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 بە چاوەکانی خۆم جوانترین ئافرەت دەبینم کە وەخت خۆرەتە وایە کە هەمیشە دەمسوتێنێ. ئۆه توخوا تۆ ژەونە زۆر زانی، ڕێک ڕازی مەکەی. ئادەی پێم بڵێ تۆ کاپتن هۆگەکەی لای خۆمانی؟ بەڕاستە چۆن زانی؟ ئێکێ لە دورگەکە تۆ ناناسێ؟ قسە چەند خۆشە، هەمووی دەکەم. جا هەموومانە زانیم مێڵی چێنە سەرسامی کاپتنێکی وەکو تۆیە. ئاه منیش مەبەستم ئەوە بوو. ئاوەڵا بۆتم کەشف کرد بەشکم بزانێت و جیم ئێمە بەستمانە بوو. ناوەڵای شتێتریشم بیرچوو هەستەکەم. لە ڕاستیدا خۆم هەموو شتە دەزانم، ئێستاش نازانم کێ دەربارەی من قسە دەکات. وەی ئەوە بوو کەیمە باسمانە کرد بەو خوای ماشەڵای لێ بەوانە جوان و کەشخەیە سێ پێڵاوەکانی کە ئاڵتوونین جار لە خۆشی جوانە. ئەو کوڕە ئاید خۆمانە، ئەوەندەش فشی مەکەنەوە. ئۆ بۆسێ با من خۆم بە تۆ بناسێنم. تۆ خانمە بۆی کە دایم ساعت لە یوتوب زوو مەبینی. زۆر شانازیەکەم کرد لای تۆم. تۆم دۆزی خۆی دیاریم بۆ دێناوە. ئەی گیان ماشەڵا چەنە لەگەڵ یەک ڕێکن دەمادەم وایە وەرن با ئەم شوێنەت پێ نیشان دەم بەڕێزم بەشکم لەگەڵ ئەما جوان ڕێک بکەون و کارەکان باشتر بکەن. سواش ئەن باکڵ دات باک باکنیر سیریز ئە سموو سواش باکلر دە سموویست. Oh, so dashing, daring, with gusto and pizzazz. Fire and pizzazz! And he's got more buckle to his swash than anybody has. Oh, he's the coolest pirate here. Buck, buck, a there! Huh? I wanna go see my brand.